یەکێک لەو خانیانەی کە سمایەکی زۆر جوانی هەیە بەداخەوە ئێستا چۆڵە. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار. ئەوە پێنج، ئەوە شەش. لە یەک کۆڵانی چکە چەند مەترێک هاتی نەخوارێ هەفت. یەکی تر لەو خانوانە کەلەپوریانەی کە مێژوەکی دێرینی هەیە سیمای کە ئێستا خەریکە بەتەواتی لەناو دەچی، ئەوە هەشتام خانی هەر لەو گەڕەکەی. ئەگەر بیتە پێش سەری دیمەنەکەی بە بینەران بیدێنن. داخ و زخاوم بۆ کۆیەی جاران واوێرام لەباتی پاراستن و نۆژەنکردنەوەیان بوویتە زبڵدان بەکار بێ دێرین و مێژوو گۆڕستان. ئەوە نۆ، ئەوە دە، ئەوە یازدە. ئەوە دوازدە، ئەوە سێزدە، چواردە، پازدە، شازدە، حەفدە، هەژدە، نۆزدە. ئەبەن ئەوە خانەکی زۆر زۆر جوانە. گەر محموود حەوێز قادر دانیشتووی کوێ گەڕەشی بەفری خەندی لە ئەگەر ئەو گەڕەکە سەد خانێکی دابینەوەتی چۆلە، هیچ خزمەت گوزارشی لە بۆ ناکرێ، هیچ بە هیچ نەوعکی هیچ کەسێک ساحبی نییە. هەر دەیان خانی ئێستا لە دەوروبەری مە چۆلە و کەس نایەتە ناوی کەسیش بەکرێ ناگری. کارەکەی چی کارەکەی ئەوەی خەڵک هەمووی بەڕاستی چویتە دەرەوەی شار لە دەرەوەی شار مەمثل لە بۆ نمونە لە گەڕەکی دۆلارراوە ئەوانە خانی زۆر کراوە لە هی بە سڵفانی خانی زۆر کراوە خەڵک ناوشاری بەزی هێشت و لێندەر نیشتە جێبوون. وەک وڵاتێکی پێت باشە و خانیانە چ لێ بگەێنێ پێم باشە حکوومەت ئەو خانیانە لە خەڵک بکڕێتەوە بە وەل و نایکە بەڵام پێم باشە بیکڕێتەوە بۆ بیانییان بیفرشتیەوە بە خەڵکیان خزمەت گوزاری لە بۆ بکاتە نیان عقاری وشتی وابداتە خەڵک خەڵک نوێی کاتەوە بێتەوە ناوی خەڵکیی دیکە بیکڕی غیری ساحب بوێ. ئەوەی مەبەسمانە لەو راپۆرتە و لە دەرخستنی و هەموو خانی چۆلە ئەوەیەکە حکوومەت پێویستە یان نۆژەنیان کاتەوە بیکا بە شوێنێکی گەشتیاری و بتوانین گەشتیار ڕاچێشین، یان ئەوەتە بیکەنە شوێنێکی بازرگانی کە ئەو شارەی هەستێنەوە. بەڕاستی ئیشوکار لەو شارەی وەکو هاوڵاتیان درێن زۆر کەمی کردی گەنجانمان دەڕابەرە ئەوروپا، دەتوانین ئەو ئەرزە چاکانە سوودی بازرگانیان لێبنین. بە لە ئێستادا هەمان چۆن و هیچ سوودی لێ ناریترێ، بۆیە داوا لە شارەوانی کوێ و قایمقامی کوێ دەکەین کە بیرێک لەو هەموو خانیت چۆلە بکەنەوە.